دەستەوە بەرهێنان بە فەرمانی ڕاستەوخۆی جەنابی سەرۆک وەزیران پرۆژەکانی یان مۆڵەتدان بە پرۆژەکانی و بەرهێنانی سەکەنی لە هەولێر ڕاگیراوە بۆ ئەوەی ئەم بازارە دعم بکرێ و ئەوەی کە هەیە تەواو بکرێن بازارەکانیان نەشکێ و تێک نەچێت تاکو دواتر بتوانین بە پێی پێویستی و بە پێی ئەو ڕێکارە نوێنەی ئێمە وەکو دەستەوە بەرهێنان لەگەڵ وەزارەتی شارەوانی لەگەڵ وەزارەت و لایەنە پەیوەندیەکانی تر دراسە بکرێ کە چی پێویستە لە داهاتوودا بۆ پرۆژەکانی و بەرهێنان بە تایبەتی لە هەولێر کە ئێستا بە تەواتی ئێمە مۆڵەت نوێ ڕاگیراوە تاکو لە داهاتوودا پرۆژەی نایابتر و باشتر و ئەوانەی کە هەشە تەواو بکرێن و تەسلیمی خەوانەکانیان بکرێ ئینشاءاللە ئەمە هەنگاوێک دەبێت لە قازانجی ئەو پرۆژەی کە ئێستا لە کار کرد.